Zlatan lebe barazanım katstan baş yuvan baş sağ selamet yemleyek tane. Ve peş manzaniyem firkareş bkeyn derbare hulekani kompanyay HP Amerikî kawa okulani ragendu komala hulen la komala buari jadada. Woku diara komala brona makanish bahar duzmana ingliziyem arabiye tuani berasti beyni. Taban ema ul inkemandana bu utman bo zanyari ziyatir ve hulaka bahu zaman berdasta. لدو ای تاو کنی خوله که در برانامه که پید دریتو کو دیاره با شوازه طبعا بو یک دهنگاو با هنگاو در توانم با شوازه بجداری خوله که بکن اما لکمپیتر در کردومانه و بشکل و برزانه داوی انکر که واتون بجداری خوله که در بکن و کو دیاره دی نخواره و ببورن خطکش من خواه بلا هر زور پرسیاری انکر چند بابلن چند برای زیک پرسیار و کومنت یان کرد که چون بتوان بجداری او خلانه بکن اگر همی بطاعتی ببیتا و استاکه بونمونه اومانه کمالک دولاتی ترین یا خود شوینکانی ترین خودی تیاداده کریتا و بلام اما و دیاره کمک قرصا وبسایت که یا خود خلق زیاتر ویستیو تی بجداری یا خود کلیک لی کورسات بکن اقبال کلیک لی کورسات دکی که تیگه ویبسایت بوا وکو دیاره دوره تدریبی مجانه من شرکه ایچ پی محتمیده او دیاره او ما دمانه بجداری و خلق بکن و کودیار از زنیاری تای خلکت پیدا لاتن بونمونا نبض عن شرکه HP عالمیه ش درباره شرکه کرتیگل درباره باورن درباره شرکه HP عالمی شرکه چی امریکیه لبواری تکنولوژا و زنیاری کار دکاتن و هر وادرس کردنی و حاسبه الکترونی و امیر الکترونی طبعا و کودیار ممیزات کورس کانسی دورات مقدمه و تا او دوراتانه به او دوراتانه پیشکش کرده با خورایی که هر لدوای حصول حل شهادت مجانی و تابرسنانی برانه مکا بخور رایی وار و لدوای کتای هنانی خولک ده و هر شهادش جو کدیار سریال نمبری خویده بیتن با بجداری کردن با دست بکن با زیادت دریجی نکن و دخول دورات من هنا لرکوانا کلیک دکی لدوای او تاوره دکی تاوکو دمان باتن او ویب سایتی کمپانی ایچ پی و کدیار است که ایمی بردناو بابلین ویب سایت که اینو با بجداری کردن نخلکان دادین سرطا join for affiliate طبعا یا خود دتوانی لسرت داده. بونمونه. چه زمانی که تحل بجارت برنامه کشید با زمانه پیدا دریت او. یعنی بونمونه. تو این حذف دکهای دخول دورات که یا خود خلاکب کهای بجداری که با زمانی انگلیسی. اول لسر انگلیش لیه دکهای تو join for affiliate دکهای تو هم زنده دانه پر دکهای تو sign up دکهای. و اروها اگر با عربیش بیم بونمونه با عربی دیکم. بونمونه اگر عربی بیتن ببورم برازان انترنت کمان پس را بوی که ویدیو کمان را گرتو بردام دبینوا طبعا دوی ویب سایت که کرا و کو باس من کرد اگر تو بزمان انگلیزی بردام بید که آتا برانامکت با خلکت بزمان انگلیزی در واتر نوار و برانامکش بزمان انگلیزی پیدا دریتو بلا هم کردید با عربی و با عربی دبی هموی بوی من دکیم با عربی بونم نمون و کخون با عربی حزدکم بجداری بکم بنم نجمع الدورة سرتا دي باشان انضمام مجانا دا دقريد طبعا ليرا ناوي طاوي خود دنوسي باشان ليرا بريدي الكتروني واتاو جمالي كا برانا مكد بودنيريتو واروها بابلين اكاونتا كشت بي تالاق دكاتن استاكش نشان تنددين نگر او بو و هروهاش
دنه سر کلمه مرور یا خود پاسورد لزمان انگلیزی کیتی لره دا پاسورد که پیوسته پیوسته بابلین هشت برگه بی واده هشت له هشت پیکاته له خوب گیریتن اوانیشان د بی پی تی سمولیتی دا بی پی تی کپیتالیتی دا بی جماریتی دا بی همایتی دا بی بو شوازه واته هر یک لوانه د توانی دودانه دودانه هلب جری بو هشت کا تاو بیتن انجا تاو دبی لغی او لغی دسکاری ناکریتن بلد او کو دیاره لره شارکه تلب جری بو نمونه عراق هلب جری تو لره عراق تی ایا د گری تاو کو عراق ته دوزیوا عراق او عراق بۆ نموونە جنس ئەو دیارە بۆ نموونە ئەگەر ئەوە نێرە ئەوشان مێیە دەرێ چۆن بەرنامەی بۆ نموونە بەرنامجی HP لایفت بیستووە بۆ نموونە دەڵێت تۆ چیت بۆ نموونە تۆ هاوڕێیت واتە هاوڕێی HP یاخود وە کوڕدا یاخود گەڕاویت لە ئینتەرنێت یاخود لەسەر شێوازی تر کۆمەڵێک بابەتی تری تێدایە بۆ نموونە کە تۆ وەکو چ شتێک تۆ دەتوانی بۆ نموونە لێرە ئوخرا هەڵبژێریت ئوخرا هەڵدەبژێریت بەو شێوازە پاشان ئەمە سەحێك دادەگریت و پاشان تەسجیل دەکەیت لە دوای کە تەسجیل کرد لێرەدا بەو شێوازە تەئکید بەرید ئەلیکترۆنی بەو شێوازە وەکو دیارە من ئەمانەم کردووە ئەنگاوانە پێشتر خۆم داخل کردووە تەئکید بەرید ئەلیکترۆنیدا ئیمێڵەکەت بۆ دێ بەو شێوازە کلیک لە ئیمێڵەکەت دەکەیت و دەچیتە ناوی وێبسایتەکە طبعا ئێستا ئێمە تەسجیل دخول دادەگرینەوە بۆی بچینە ناو وێبسایتەکە کلمەی مرۆرەکەمان داخل دەکەین تسجيل دخول داتا جرين ببرم بريد الكتروني ابي بريد الكتروني كيف بنسين بونو منا عشان تسجيل دخول داتا جرين بونو منا ام ببورن بی تک من بیر چو بو که وکو تم دبی کپیتال و سمال و همو بابتکانی تی هبه بونم نیستا که او دوراتانی که من بجداریم کرد و بور شازه که تو اکاونت که دروس کرد دیت سر امانه و بونم نه اما حسابه که تو یا شهادات ملفی تعریفت بونم نه الیره که چونت پر کرده تو زانیاره کن همو نیشان داد ریتن ابید راست دروز بین تو بتای بد ناوکت با شوازه داده که ولی نیشالله بابتی بابلین خولکا طبعا ده با باشداری کن دورات کن پاشان دیت سر جمع دورات پاشان وکو دیاره لپینز صنف یا خود آیتم پینز بش بونم نو خویل خویل ده بینه تو تصویق مالیه بونم نوی که وکو جمعیاری زیادر مالیه بی وکو دیاره توقع المبیعات و بحث عن تمویل و اساسیات التمویل تدفق نقدی بونم نو من یک لوانه بشداری ارباح و خسایرم کردو هر بونم نو با تیز بشداریم کردو بلان بونم نو لبر ایوه بای بزن که چون بشداری خویل دکید بحث عن تمويل بو نمونا بجداري دكم هرچند نامي بجداري و خلاب كم پيم خوشنيا بو نمونا ليره زناري خلاكات بيدالتن بلغي عربي دبيتن مؤلف و دورة و ديارة لرغي وان خو اتش بيا امانا وكو ديارة تسجيل دادگي و دروس دياتي تيايا او دا دروس استاكا بو نمونا تسجيل دادگرين بو بابتا تسجيل كتسجيل الداقد إن جان بدأ الدرس دقور راس تخو بدأ دا دقري واتا دس بي كردن با وانا خوين دني خولكان تاوري دكي تاوكو واجهة ياخد او كمان بودا بيتوا
بۆی خولەکە بڕاتن، فێرکاریەکە دەست بە کارکردن بکاتن. وەکو دیارە ئەم قەرحەلە تالی لغەرض البدە بۆی بەشداری بکەی پێش دەڵێت تالی تفضل لاگرە. هذه الأحزمة الجديدة يجب أن تظل منتشرة مع الزبائن بەو الذين شێوازە يشترون خولەکە حقائبك. بەردەوام دەبێتن و دەڕواتن بۆ نمونە تالی دادەگری هەر جارێکە تەواو متى دەچێتە سەر سيدخلون طور الإنتاج؟ هەر نعم، جارێك هذه هي ئەوەش المشكلة. سەوتەکەیە. بەو شێوازە خولەکە بەش دەڕوات تالی دادەگریت و ئەمانە تەواو دەکەی وەحداتەکان وەکو دیارە چەند وەحدەیەکە ئەمانە هەمووی دەبڕیت اینجا تاوەکو ئەو بڕوانامەیە بەدەست بێنیت وەکو دیارە ئەمە چۆنێتی بەشداریکردنە لە خولەکە. بۆ نمونە ئەگەر هاتوو زیاتر لە خولێکیش بوو بۆ نمونە کلیک لەو سەهمە بکەین دەگەڕێینەوە سەر جەمیع دەورات داناگری جەمیع دەورات بۆ یەکە بەشداری خولی تری بکەی، بەڵام بۆ ئەو دەوراتانی کە خۆت بەشداریت کردووە دەوراتی تەدریبیە، ئەوانە کە خۆت تیادا بەشداری ببێت. وەکو دیارە ٤ خەسارەکە من بەشداریم کردووبوو پێشەوەی لە ڤیدیۆ فێرکاریەکە دروستکەم، پاشانش بەحت هەنتەمویل ئەوەش تازە وەکو فێرکاری بۆ ئەوەی بەڕێز باسمان کرد. هیوادارم سودی هەبێتن و بتوانن سەرکەوتوو بن لەو خولانە. بەڕاستی گرنگە، زۆر سودی دەبێتن وەکو خۆم بەشداریم چەندین خولی تری ئۆنلاین کردووە. زۆر زۆر بەسوودن، دەستان خۆش بیتن. ئەمانش ئەم فێرکاریش بۆ بەڕێزانی کەوا دەیانویست بزانن کەوا چۆن بتوانن بەشداری ئەم خولانە بکەن. وارو شتێکی تریش لەگەڵ ئەم فێرکاریدا پێم خۆشە باسی کەم. هاوڕێیان ئێمە وەکو میرکۆ بۆژمێریاری وردبینیش لێرەش بە هەمان شێواز ئەم گروپە شێ دەتوان سوود ببینن لە زانیاریەکان، دەتوانن بێنە ناو گروپەکەوە و ئەگەر نەشێن زۆر زۆر ئاساییە، چونکە ئێمە ئەوەی بتوانین بۆی زۆرترین خەڵک سوود ببینێ لە هەر کوێیەک بێتن ئەو پشتگیری خۆمان بۆ هەموو لایەنانە دەردەبڕین. هەموو کەسانی کەوە ئامان زیان بریتیە لە خزمەتکردنە وەکو تجارەتکردن لەسەر بە کۆمەڵێک بنەماو ئامانجی تری تێدا بێتن و لەخۆ بگرێتن. دووبارە هیوای سەرکەتون بۆ ئەم لایەکان دەخوازم. دەستان خۆش بێ و خواتان لەگەڵ.